فەیلسوفی و نووسەری چاینی دێرین لاو زۆی دەڵێت بەو شێوەیە کارە سەختەکان ئەنجام بدە وا بزانە ئاسانە و کارە زۆر گەورەکانیش وا ئەنجام بدە وا بزانە چووکە گەشتی هەزار میل بە هەنگاوێک دەست پێ دەکات لە واشنگتنەوە سڵاوتان دەبێت گەشتی نوێی زایەڵی داهێنان گوڵبژێرێکە لە پاریسەوە بەرەو قوڵە ئەوروپا و بە کوردستاندا تێدەپەڕێ و دەگەڕێتەوە بۆ ئەمریکا تەمەنی زیاد لە سە ساڵە و هێشتا پەنجەکانی تا مەزرۆی ئاواز و مۆسیقایە تا ئێستاکە چەندین ئەلبومی بڵاو کردووەتەوە و بە عیشقەوە پیانۆ دەژەنێت ئەم خانمە فەرەنسیە دەڵێت من نازانم سەرۆکی ئێستای فەرەنسا کێیە مسەر قاڵی مۆسیقام ژنێکی بە تەمەنی فەرەنسی زیاتر لە سەدەیەکە پیانۆ دەژەنێ و وەلە ئێستادا شەشەمین ئەلبومی خۆی بڵاو دەکاتەوە بە تامەزرۆبوونێکی زۆرەوە هێشتا کۆلێت تەمەنی زیاتر لە سەدەیەکە و پیانۆ دەژەنێت ئەو تەمەنی تەنها چوار ساڵ بوو کاتێک کە بووی دەرکەوت پەیوەندیەکی جوانی هەیە لەگەڵ پیانۆدا ئەو دەڵێت دراوسەکانی باڵەخانەکەی سەرەوە پیانۆیان دەژەنی من منداڵ بووم کە بە پەنجەکانی خۆم دەستم کرد بە ژەنێنی ئەو ئاوازانە بەهۆی نەبوونی سۆز و خۆشەویستی لە خێزانە نەریتێتوندەکەیدا وای لێکرد پەنابوو مۆسیقا ببات ئەو مۆسیقای دۆزێوە ئەو دەڵێت هەستیارییەکی هاوشێوەی ئاوازدانەرانی وەک شۆپان یان شۆمانی هەبووە ئەو دڵنیامان دەکاتەوە کە هێدی هێدی بوو بە پیانۆژنێکی بەتوانە لەڕێی مۆسیقاوە ژیان و بژێوی خۆی دابین کردووە خۆراکێک بووە بۆ ڕۆح و بۆ دڵ بە کۆمەڵێک یادەوەری کۆنەوە دەژی لە ماڵەکەی خۆی لە پاریس ئێستا شەشەمین ئەلبومی خۆی تۆمار دەکات ئەگەر باسی سیاسەتی بۆ بکەی پێدەکەنێت و پرسیار دەکات ئێستا سەرۆکێیە نە دوو جەنگە جیهانێکە و نە ئەم پەتایی کە ئێستا لە ئارادایە نەیانتوانیوە لە وزە و هێزی ئەم پیانۆژەنە تەمەن سەد ساڵانەیە کەم بکەنەوە ئامۆژگاریمان دەکات بڕوانینە ژیان و ئەگەر ئێمە گەمارۆ نەدرین ژیان پڕبەهایە ئەو بە پێکەنینەوە دەڵێت بەهۆی ئەو پرژیانی وزەیی کە هەیەتی خەڵک ئیرەیی پێدەبات و بۆتە جێی سەرنج موزیک ژن و ئاوازدانەرە خەڵکی شاری سلێمانیە و هەر لە سەرەتایی تەمەنی گەنجێتیەوە خۆی فێری چەندین ئامێری مۆسیقا کردووە و موزیک دەژەنێت لە ساڵی 2005ەوە لە وڵاتی سوید دەژی لە ئەکادیمیای ڕۆیاڵ میوزیک لە ستۆکهۆڵم کۆمپۆزەری و ئاوازدانانی خوێندووە لە ساڵی 2010دا خەڵاتی نێونەتەوەیی سابامی بۆ بەتواناترین ئاوازدانەری گەنج بردووەتەوە هەر لە ساڵی 2010ەوە تا ئەوڕۆکە چەندین مۆسیقا و ئاوازی بۆ فیلم و یاریە دیجیتاڵیەکان داناوە و لە چەندین وڵاتی جیهان لە ئەوروپا و لە ئەمریکا و لە کوردستان و هاوکات بەشداری چەندین پرۆژەی مۆسیقا و ئاوازدانانی کردووە و کۆمپۆزەرە هەمیشە لەم بەرنامەیەدا داهێنەرێکی کورد بەسەر دەکەینەوە کارزان مەحموود میوانی زایەڵەیە ئەم کاتت باش کارزان مەحموود بەخێربێی بۆ بەرنامەی زایەڵی دەنگی ئەمریکا زۆر سپاس کاکاسوی عزیز زۆر سپاس بۆ میوانداریتان هەر بژین کارزان هەڵبەت ئێستاکە خەڵک ڕەنگە پرسیاریەوە بکەن هەڵبەت بینێرانی دەنگی ئەمریکا پرسیاریەوە بکەن کارزان سەرقاڵی چییە ئایا کارزان تەنها وەکو موزیک ژنێک یان تەنها وەکو کۆمپۆزەرێک ئاوازدانەرێک یان ئێستاکە سەرقاڵی موزیکن بۆ فلیم و بۆ یاریە دیجیتاڵەکانیش ئایا پرۆژانە چییە کە لەم چەند ساڵی دواییە سەرقاڵی بوون کە ڕەنگە زۆر کەس ئاگایی لەو پرۆژە جوانانەی تۆ نەبێت بەڵێ تەمان زۆر سپاس وەکو پێشەشی بۆ دەنگی ئەمریکا بەشی کوردی ئەمە یەکەم جارە پێم ماوێ لێرەوە قسەتان لەگەڵاکەم یان قساکەم لێرەوە زۆر سپاس بۆ بەسەرکردنەوەیە زۆر خۆشحاڵم تەبعەن ماوەیەکی زۆرە ماوەی ١٠ ساڵ بۆ ١٥ ساڵی ڕابردوو سەرقاڵی کارکردنم بۆ بڵێن بێجگە لە
موسیقی خوم، موسیقی تایبەتی خوم، کارەکەم وەکو فیلم کۆمپۆزەر یان گەیم میوزیک کۆمپۆزەر. ئەمانە هەم بۆ تەلەڤیزۆن کارەکەم، بڵێن زنجیرە درامای تەلەڤیزۆنی، هەم بۆ سینەما، بڵێن بۆ ساڵۆنی سینەماکان، هەم بۆ ڕیکلامە تەلەڤیزۆنەکان، تەمەن لە ڕووی موسیقەوە ئەم چەند ساڵی ڕابردوو. بەڵام وەکو باسیشی کرد، ماوەیەکی زۆرە کارەکەم بۆ ڤیدیۆ گەیمەکان، جا چ بڵێن کۆمپیوتەریەکان بێ یان پلاتفۆرمەکان، بە بەرفراوانی، چونکە ئێستا ئیندستریەکی زۆر زۆر گەورەیە لە دنیا، مەسەلەی گەیم بە تایبەتی لە وڵاتی سویدیش، چونکە یەکێکە لە وڵاتانی کە لە ڕووی ڤیدیۆ گەیمەوە زۆر پێشکەوتووە. منیش چانسی ئەوەم هەبووە کە بتوانم کاری موسیقی بۆ ئەو گەیمانە بکەم و بەردار بم. بەڕاستی بواری یاری دیجیتاڵیەکان بوارێکی زۆر گەورەی هەن لە تەواوی جیهانە، بە تایبەتی ئەمریکا، وڵاتانی ئەوروپا، وڵاتانی ڕۆژهەڵاتی ناوەڕاستیش بە گشتی. بەشداری تۆ لەم پرۆژەیە و وەکو ئاوازدانێرێک و وەک میوزیک ژەنێک و وەک دروستکردنی میوزیک بۆ ئەو یاری دیجیتاڵانە، بەڕاستی ئیشێکی ناوازەیە. لەبەرەوەی بەهاڵەیانە چوو بم کەم کورتەیە توانی بێتی بە شێوازێکی وەکو تۆ بەشداری کردبێت لە پرۆژەیەکی ئاوا گەورەیە کە ئێستاکە پرۆژەیەکە کە لە وڵاتێکە ناتوانی گەماروی بێی، پرۆژەیەکە کە تەواوی جیهانی گرتوێتەوە پرۆژەی یاری دیجیتاڵیەکان. گرنگە ئەم پرۆژەیە چۆن دەستی پێکرد و تا چەند بەردەوامە بێ ئەم پرۆژەی ئێوە؟ ڕاستە ئەوەی ڕاستی بێ، سەرەتا لەگەڵ چەند کۆمپۆزەرێکی ترا، پێما بێ چوار بۆ پێنج کۆمپۆزەر بوو، نیکێ لەوان کە کۆمپۆزەری سەرەکی کارەکە بوو بۆ ڤیدیۆ گەیمی بەتڵفیلد یەک و هەتا پێنج، پەیوەندیان بە منەوە کرد کە بەشدار بم لەگەڵیان وەکو کۆمپۆزەرێک و بەشێک لە موسیقەکە من بینوسم و دروسی کەم و پرۆدیوسی بکەم، بڵێن بەرهەمی بێنم. ئەم چەند کەسە پێکەوە هاوکاریەک لیمانە کردو، وەکوتم هەر کەسێکمان بەرپرس بوو لە بەشێکی موسیقی گەیمەکە. ئەمە تەمان پرۆژێکی زۆر زۆر گەورەیە، نزیکەی هەزار کەس بەشدار بوون لە دروستکردنی گشتی بەرهەمەکە، یا بڵێن نەک بە تەنها موسیقی، تەمان هەموو گەیمەکە، گەیمێکی زۆر زۆر بەناوبانگە بەتڵفیلد. ئەنجا ئەمە من چوو وەک موزیسیان بەشدار بووم، چوو وەک ئاوازدانان بەشدار بووم، وەلەم دوایانەش گەیمێکی تر هات کە ئێستا زۆر بەربڵاوە، باسی ئازایەتی، تەمەن لەو بیرۆکەی گەیمەکە لەوە سەرچاوەیە کرد کە باسی ئازایەتی ژنی کوردەکە لە بەرامبەر تیرۆر لە دنیادا بە ناوی ئینسرجنسی ساندستۆرم. ئەوان پەیوەندیان بەمنەوە کرد کە موسیک بۆ و گەیمەش بنووسم. ئەو ئێستا لە پلاتفۆرمەکانە بڵاوە بە تایبەتی بۆ پی سی، لە ماوەی داهاتوودا بۆ پلەیستەیشن و پلاتفۆرمەکانی تری ژیەت. ئەمە پێم وابێ ئێستا گەیمێکە لە ئاستە بەرزەکانەوە، وابزانم فرست پەرسن شوتەر ناوی بڵێن سایلی گەیمەکەیە. ئەمە زۆر بەربڵاوە و ئەوەی جێ خۆشحاڵی ئەم پرۆژانە بەردەوامیان هەیە، لەبەرەوەی چەند زنجیرەیەک بەدواییەک هایەن. ئێستا بۆ نمونە ئینسرجنسی ساندستۆرم ماوەیە لەمەوە پێشکە، بڵێن ماوەیە لەمەوە پێش نا، وەخت زۆر بە سەری ئێمە ببوورە، دوو ساڵ لەمەوە پێش دەستم کرد بە نووسینی موسیقی یەکەم بەشی ئەم ئیشە. ئێستا لەم چەند ڕۆژەی ڕابردووە چەند شتێک ئی تازە زیا ئەکەن بۆ گەیمەکە، پێویستەکان موسیقی تازەیان بۆ بنووسم. تەبعەن ئەمەش زۆر زۆر مهمە کە یەکەم جار ئەو موسیقە ئەنووسرێ، ئەم موسیقە لە ناو خەڵکە جێی خۆی ئەگرێ، کە جێی خۆی ئەگرێ خەڵک زیاتریانەوێ لەو شێوە موسیقە، و بە شێوەیەک لە شێوەکان کۆنتراکتێکی غێر موباشر، کۆنتراکتێک وەکو ئەگریمێنتێکی غێر موباشر لە بینی تۆ وەکو کۆمپۆزەری موسیک لەگەڵ بەکارهێنەری گەیمەکانە دروستە بێت کە تۆ بە گەیمەکەوە ئەنووسی ئەبیت بە بەشێک لە ئایدێنتیتی گەیمەکە. وەکوتم ئەمەش زۆر زۆر بەربڵاوە و تایبەتمەندێتی خۆی هەیە لە موسیقی فیلم ناچێ، لە موسیقی درامای تەلەڤیزۆنەکان ناچێ، ئەنی تایبەتمەندێکی تازەی، تایبەتمەندێتێکی خۆی هەیە بەڕاستی. بۆ نمونە یەکەم جار دەستم کرد بە موسیقی ئەم گەیمانە، من خۆم زۆر شارەزانە بووم، ئەخیر جار پێم وابێ کە من گەیمم بەکارهێنا، وابزانم
ده سالم او پیش شوار ده سالم او پیش ده سال شوار ده سالم او پیش بکار می ناو که تا عالم اکتر بونه اکتر بوش تکن نم زنی چونه ام زنی که موسیقی دنی لعنه موسیقی که این نبلین لرو موسیقی و بگره لو روی که چون موسیقی چه فنکشنه که هیل استای دنیای گیمه ایتر او بو که سود مرگر لکسی که دراوسی ما او زوزور گیم بکاره نه لگیم مکانه جا بمباز کرد که خریکیش تیکیوام او هاوی ارمتیم لروی که وکو کسی که جوگر آیا اما ام نو ام موسیقی راست بو ام شوینه آیا حس بچی اکی جاریو ابو که موسیقی که ما کرد بوم پلی کرد جوی لگر ایوت اما لوا لاس من ستانده چه اونی که بلین اخیر کس که اموت ايه زور چاكا كوات جايود اما شتي كتري بوزياك تيجي يعني عالمي كي تايبتي هي شو كزور بي او جيمانه بردوامي تي هيا يعني ناموس كا جيم بردوامي تي هيا لوبي تي هيا كابي بردوامي با با موسيقى كو با باحساسك او كوتم زور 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 جاوز اتوين زور تلزر سپاس كا كارزان بو كاتي پيد بخشين بو برنامه زيالي دهيناني دنج امريكا هر بجين زو سپاس بوی باش. خانم روناک بیرون و سری فرانسی سیمون دیوا دلید امرو جیانت بگوره قمار بداهاتو مکه ببی دوکوتن هر استاد دست پیبکه زایلا لطواوی جیهانه و گلزار یک لدیمن و جوانی و خمکانی جیهانی بو آماده کردون. بهوی امپتا نفرتیوا سر لبری هوارو شوینه گشتیاریکان لأوروپا داخراون. بلام هاولاتیانی پراگ هر تا مزوری دیدارو خلیسکینی سر بفرن. ام هفتهیا او پرده دیرینیان کرد به هواری یاریکانی سر بفر. خلیسکینی سر بفر پرده کی پراگی کرده ری روی یاریکا لبری هواری خلیسکینی سر بفر کسالانه لولاتی چیک بره وده چید. بمش او درفتان لدس ندا لکاتی باریني بفري امصال دا زور بي هواري ياري بفرينه كان بهوي امپتايا و داخراون. خلقه که لسر پرده مجويه که چارلس کوبونه تو و کردو یعنى به هواري خلیسکيني سر بفر. نزي که 15 سمتیمتر بفر باري و امروش دوباره بفر باري و خلق لخوشي بفرکه هر پتای کورونان بیرچو تو. لوانه جان لاتال لو باري و دلت درفتی گیشتن بمشوینا زور سخت بو. بلا من امروشه لده هاتو دابونه و کانم دا گیرما و. استا هواری خلیسکینه کانی سر بفر لکوماری چیک با هی سنور در کردینی امپتایا و داخراون. بالام هشتا هات ندروا با بسر بردینی کاتی که خوش لولاتا کدا رگ پیدروا. لأوکرانیا گروپی کی شاخوانی بوشکان دینی او خاموشی که با هی پتای کرونا و بالی کشاوا بسر جیان و پیوندیکانیان دا بناو کریوی او بفردا بسر چیا سر کشکانی کارپاسیان دا سردکون. شمان دفرکا بره ویو بفروس روشتی درفینی شاخی کاربات لأوکرانیا با پیچوانی خصلتی باری امپتای ویروسی کرونا لیر اپورای ورزشکاران و ارزومندانی حلنزان بسر بفرده او ناوچهی قربالخ کردوا. پرخوویچی سیتواتیو س پاندمیو بروانین لباردوخی امپتای لگل داخستینی شوینکانی کاد بسر بردن. مروف زور با اسانی توشی دبید. لبازار و شوینی تر با پیچوانی ایره و چولوانی کی برفراوان و گوشگیری کی تاو من هیا. با کوتنوی او بفرزورو تمومش و درکوید کشی روشتن بنیو شاخگه دا چش بخش بید. هرچنده رگاک وای لیدید با ماوی کش چو چو نبینید.
پیش بینی اوم ندکرد خلقی که زور هبن لم ناوچه کارواتا سردمان اگه ایره شونده که مردو بو دوین لکاتی سرکوتن من بچیاکه دا خلقی که زوری اصایی من بینی خلیسکنه یان پیاده رویان دکرد لم شاخه تنها ورزشوانان نبینی که دیانوه ام شاخش تاقی کنه و خویان للودککی دا ببیننه و خلچی اصاییش دا بینین سرقالن بخلیسکنه و ری کردن بسر بفرده اني وات ذس چيا كان اوان بومن ليرن همو چالاك يكاني درو گشت كردن كسايتين به سر دكات اگري بيركنو فيربوني زياترم لباري جيانوا پيددن كوتاي او همو ماندبونا گيشتنا بلوتكا استال لشاخي كارباد لا اوكرانيان سبيني نور شوني كيترا يحيى برزنجي دنج امريكا امريكا كان دلين كارداري بچوك وزی سوتمنیه با کارداری گورکن. ما مستای زمانی نزیه بلام کارداری که بچوکی لمالکی خویده کردو توا. که گولکان وشک دبن او فریان نداد. جوانی گولکان را دگریو، حالیان دگریو دیان کد با گولزاری که رنجین. رباز مجید میوانی شایی کاروان بو. من شایی کاروان دانشتو شای سلیمانیم در توی به شیوارگرانم لسکولی زمانی سر بزنکوی سلیمانیم ما اوی سال و نیوی که دستم بم کارا کردو و کاری ابجارنیم کارا گره تو اوی که لو کاتی من دست بکار بوم ام جور ایشه کم بوله کردستان بای برگر ما که زیادر پری پیبم تا زیادر با کردی بناسینم کاری اوش که گلی و شکرام حال بجارد و اگر تو با اوی کم گلانه همیشه این امینه نواتا به بعدگاری که جانش للای خالد و لگل اوش که گلی دست کردیش بکاره هنم با بایی بتوانم تیچوی که کم تر بگیر سر خالد بایی برایر ماو که گلی دست کردیشی بگیر لگل آبا کار بینم بلان بچه از یکی کم تر پیشوازی که زور زور گرمی لکرا لبر اوی که امشته تا حد تازه لکردستان و زیادر لبر اوی که شتیخ امینیت بایا بالاین خواسته که زور زوری بسر بود. لسرده وابرار نبو که بیکم به بزنسه اگر لبر اوی گلکانم زور زور خوشه ایستن و هم لیاس بو که دلم نه ها بیان فراشم ولام دواتر که او پیشوازی اگر می خالکم بینی بو ابرار ما که بیکم به بزنسه ای که سر بخوای بچوک بخون به تأکید او پریشان ازی و سربرزی که بتوانید یعنی لسر پی خوب باستید و او امنجانی که اتوه بدستی بینی رگای هز و بازی خوب بدستی بینی یعنی برنج و مندوبونی خوب آشتا بدست بینی با شان ازی که گوره بامن خانمی که امریشی خوانی رستورانتی که بنیوبانگ بو لواشنطن دی سی بلام به هوی بارودوخی پتای کرونا و کاردار یکی لدست داوا. هاوکاد شکستی نهینو. استاش سرقالی ساز کردنی کارداری که دیکه. بلام تواو جاواز. کاری دزرنجینی لسر تختو دارکنده کشید. افرو دارتاش کالوری ستاینر الافی نفمالش داری درست دیکد. چندین کارنوی به تایبتین وکو تختگان نفدار بوینه او هنده کنسرشو و ولاتان یانجی هرمان درست دیکد. So basically this is a جبنگه ده تختکن بری یج دارن جواز هاتینه چکرن بتنه بریشه شیوان او خدان خارنگی حقا سرکفتی بول واشنطن دی سی خارنگی هاوه یا بناوه همیتسو دو گوارا بون اپتید دا ایچ دوازا خارنگی این هری باش لامریکا ها ده نیشاندان وکو کارساز اگا گنچ یا خارنگی هان ده زاگات او فور بیز دا هاتیه نیشاندان As soon as I graduated, I actually took a job with Jose Andres. دمکو از درچوی مدستب کاری کر. دگل Jose Andres. لخورنگه ها برمینی. او براستی دست بیکا پش و چونام بی. لش بر پندمیکا ویروس کرونا هر چطک کارلیش دل و زحمت کارل سرگیری
دگل خارنگه ها خوش دست دان. وی پیچه نبو حق خانی خو لواشنطن بدد، لماه بریار دا گوبار گد. او چند هفتیان اوه دم خوب بلیسته کن بدر باس کر، دا گو خوش بیر و بد. من روژه که هست بکر، که از ایدی نشیم، ادویتن از جارک دی رابم و سرپیت خوب سکنم. و دست بکاری بکم. دست بکیده من دولو بکی کون جو اونلاین و بلاش اینا. و من کار لسر کر دوکو از بشم بفروشم بدصد دولارا. حتی نوکا من او تشتنه فروتیا لی یا جحمیو گرنگتر اوه که گلک مخوشی پیبر دمی مچه کری. کارلی جو صفره دست بکر. بری پنده میگه اوه تجاران مشار دارانی گاره به بکارنه اینا بو. و گراج مالا خوب خوکیری کارگه هکا کاری. از بر خود دمه ویدیویت یوتیوب و هر وصال سر گوگل. لپرانی آن جارباندنه و شاشینه. کارلی دوه هیفیه دایه که اوانه فیل کرنا درست کرنا کوکتلان سر اونلاین و کار دارتاشیه پشتی پندمی که جی هر بردوان بگد. اوه گود که بکیمانی اونو کده دست جی کار خارنگه بردد. کروکچیک لحالبجا هر دوچان خوانی بروانامنو تا استا دانمز راون. ریخ راوی که جیهانی کومکی پروژکان دکاتو بازاری که خنجیلانه بو خویان دروزدکن. کاری دزرنجینی هنری للان کچکوو ساس کردنی چندین جوری چای جاییو گولا کیویلی اکن بو میوانکن للان کرکو آمده. وارکی خوی لکرگری دایه. بلا ماوی زیادتر لده سالا کاری هنری انجام داد. استاج گلری اکی با کار هنری کانی خویو، فیربونی کاری هنری و پیداویسی کانی، لرگی پیشکش کردنی پروژه اک بر اخراوی جی آی زیتی المانیو ورگرتنی رزامندی لسر پروژه که کردو اتوا. ماوی امده سالا لما علاوه خلکی کاری هنری بوم، سرطای ایش کردنم با کاری برد بو، تبلوکانم با برد انخشان، دوی که توانیم پشنگه ای که تعبیل با کار هنری کنم کمه و بیریم کردو که هنری که جوازتر به پشکش به چایی بینر بکم به شعری حالا جب کم. لگلری که دا کار هنری کن به ستایل و شوازی جواز نمایش کراون. هنرمندانی دیکش دتوانن کارکانیان بهن گلری که و لو رگوا بیان فروشن. اشتانی که گلری که عبونیان هی ریتل تابلو ایشی دستی هنده پیداویستی سرطایی با فیلبونی شوازکانی هنری و نکشان با منالان بطایبتی تابلو کانیش لسان جوره کن زیتی هنده گن گلوی وشکراوا گلوی سروفتی وشکراوا هنده کشان بردو ایشی رسایکلینا لپال گلریکه دا تامی جاوازی چاو میوکان هیا که مسعود دایناوا او دل چل جور چامان هیو لپال رنگا و رنگی کار هنری کنده که تیکی خوش بو کسان فراهم دکن که سردانیان دکن لگل هاو ریکم که تینانی سروشت بنا دوکانه کین کافه یک او با رنگ و تابلوکانی سروشت که هینا و ایمش ببون و تامی جا جوازکان و تام جوازی میوکان او سروشت من هینا و تنا دوکانه که بیروکی دوکانه که من توانیم بگرنین و با اوی که روشانه ابینین که خلکی که زور اصنانه و بازار و لبازار چای رش بکاری هنوی خونه و مسعود اماشه با دکات چاکانی اوان لجر چاودری رن مایه تندروسی کندایو براندی باور پکراون و قبول کراون به پی خواستو دواکاری کسکانیش چاکان پیش کشدکن ولاتی اما لدر زمانه و لگل کلاندنی چایی هبو مثلا کاتی خوی گلا حاجیانه یا گلا سریشه گلا بیبون بکار هین راو با سریشه و کلین راو چاییکی بکار هاتو تو بکار هین ناو نعنیان بکار هین ناو بوی که بوری هناسه و انفلونزای لکال بیتو گزنیان بکار هین ناو بو بردی گرچیله چادرمانی و گلری هتوان لچوارشوی پشتیوانی رخ راونه دولت یکانا بو گنجانی بکار کل پارزگای حلبجا سالانه لرگی ورگرتنی پروژه و لکسانی خوان پروژه کمکی درایی دکرین و پروژکانیان با جوجه دکرین به ببرانبر. فرحان هورامانی، دنگی امریکا، حلبجا. دهنانی اوتومبیلی کاربایی شورشکی پیش سازی کاری گر بول امریکا و لجیهان ده.
بەڵام هێشتا ئەمریکایەکان تامەزوی ئەو ئۆتۆمبیل و بار هەڵگرە بەهێزانن کە بە گاز و بنزین کار دەکەن. هاوکات ڕەنگە کۆمپانیای گەوری ئەمریکایی جنرال ماتۆر تا ساڵی 2035 سەرجەم ئۆتۆمبیلەکان بکات بە کارەبایی. لەژێر ڕۆژنایی فرۆشی زیاتری کۆمپانیەکانی بەرهەمهێنانی ئۆتۆمبیل دەستیان کردو بەرهەمهێنانی ئۆتۆمبیلی ئەلکترۆنی کە خواستێکی زۆری لەسرە. Our vision for the future is a world with zero crashes, zero emissions and zero congestion. کەمکردنەوەی بەکارهێنانی گاز و بنزین بەکارهێنانی ئۆتۆمبیلی ئەلکترۆنی بووەتە خواستێکی کڕیارانی ئۆتۆمبیل. So I think what's happening here بەڕای من ئەوەی لێرەدا ڕوودەدا جنرال موتۆرز دەیکات لایەنگیریەک و پاڵپشتێکی تەواوی کۆمپانیاکەیە بۆ ئیداری بایدن. جنرال موتۆرز یەکێکە لەو کۆمپانیایانەی کە لە سەرەتاکانی ساڵی 2020ەوە دەستی کردووە بە بەرهەمهێنانی ئۆتۆمبیلی هایبرید. بەڵام لە ساڵی 2019دا کۆمپانیای جنرال موتۆرز لایەنگیری خۆی ڕاگەیاند بۆ ئیدارەی دۆنالد ترامپ لەسەر کەمکردنەوەی بەکارهێنانی بنزین کە ویلایەتەکانی نیویۆرک و کالیفۆرنیا ڕەتیان کردەوە. Our EV market is only بازاری ئۆتۆمبیلی ئەلکترۆنی لێرە تەنها 2%ە بە بەراورد بە ئەوروپا کە نزیکەی 1%ەیە. لەگەڵ ئەوەی خواستی خەڵک ئۆتۆمبیلی ئەلکترۆنیە بە تایبەتیش ئۆتۆمبیلەکانی تێسلا، بەڵام ڕێژەکە لە ئەمریکا کەمترە بە بەراورد لەگەڵ وڵاتانی تر. Last year 70% of لە ساڵی ڕابردوودا ڕێژەی 1.7%ی فرۆشنەکان ئۆتۆمبیلەکانی پیکاپ و بەرز بوون. بۆ ئەوەی کڕیاری باش هەبێت پێویستە ئۆتۆمبیلی لەو شێوانە لە ستایلی ئەلکترۆنی دروست بکەیت. لە چین ڕێژەکە لە 5%، لە وڵاتێکی وەکو نەرویج کە دەگاتە لە 50%. بەڵام لە ئەمریکا خواستی ئۆتۆمبیلی مەزن و بەکارهێنەری گاز بازارێکی باشیان هەیە. کێشەیەکی تری کۆمپانیەکان دەگەڕێتەوە بۆ گرانی نرخی کەلوپەلی ئۆتۆمبیلی ئەلکترۆنی بە تایبەتی پاتری ئۆتۆمبیلەکان. باشترین هەواڵی ئەم دوایانە ئەوە بوو کە نرخی پاتری ئۆتۆمبیلی ئەلکترۆنی لە نزمبوونەوەدایە. کێشەیەکی تری ئۆتۆمبیلی ئەلکترۆنی بنکەکانی بارگاویکردنەوەیە کە ڕێژەیان دیاریکراوە. یاساکانی حکومەت و زیادبوونی خواستی کڕیاران نرخی ئۆتۆمبیلەکانی گران کردووە. پرسیاری گرنگەوەیە کە ئایا چەندی تر کات پێویستە بۆ ئەوەی ئۆتۆمبیلی ئەلکترۆنی بازارەکان داگیر بکات. خانمەنووسەر و کۆمیدی ئەمریکایی هێلن ڕۆلاند دەڵێت تۆ هەرگیز نایبەیتەوە ئەگەر هەرگیز دەست پێ نەکەیت. گەشتی ئەمجاری زایڵی داهێنان کۆتایی هات تا دیدار و جوانیەکی دیکەی جیهان ماڵەوە.